بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. عزیزان و بەڕێزان و بینەرانی خۆشەویست، خۆشحاڵ و شادومان بوین کە بۆ جاری دووەم بە خزمەتتان دەگەینەوە بە مانگی مەولودی پێغەمبەرداین صلی الله عليه وسلم. ئەوەی بە پێویستی دەزانین ئاماژەیەکە و بەبیرهێنانەوەیەکە بۆ خۆم و لە پاشان بۆ ئێوەی بەڕێز و عزیز. کاتێک کە مانگی مەولود دێ خەڵک خۆشحاڵی خۆی دەردەبڕێ، خۆشەویستی خۆی دەردەبڕێ بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، جێگای خۆیەتی و ئەوە لە مسلمان چاوەڕوان دەکرێت کە هەمیشە و بەردەوام پێغەمبەرمانی صلی الله عليه وسلم و پێغەمبەری ئیسلامی محەممەد صلی الله عليه وسلم خۆش بووێ. بەڵام ئەوەی کە لەوە گرنگترە ئەوەیە چۆن پێغەمبەرمان خۆش بووی عليه الصلاة والسلام. ئایا تعبیرکردن، گزارشکردن لە خۆشویستنی پێغەمبەری خوا عليه الصلاة والسلام تایبەت کراوە تەنها بە مانگێک، یاخود با بڵین دەربڕینی خۆشەویستی بۆ پێغەمبەری خوا عليه الصلاة والسلام کورت هەڵهاتووە لە مەولودکردندا یاخود لە فەیسبوکدا کە چەند پۆستێک بڵاو بکەینەوە، یان چییە؟ بۆ وەڵامی ئەم پرسیارە بەڕێزانم دەچینە خزمەت ئاەتێکی قورئانی پیرۆز کە خوای پەروەردگار بە ڕوون و ڕاشکاوی ئەم ڕاستیە بە پێغەمبەرمان دەڵێ عليه الصلاة والسلام، و پێغەمبەری خواش عليه الصلاة والسلام بە ئێمەی ئومەتی دەڵێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاەتەکانی قورئان کە دەهاتنە خوارەوە ڕاستەوخۆ بە سەحابەکانی دەگەیاند و سەحابەکانیش جێبەجێیان دەکرد لەگەڵ پێغەمبەردا عليه الصلاة والسلام. بۆیە با ئێمەش وابزانین ئەو ئاەتە قورئانیانە خیتاب و گفتوگۆی خوای پەروەردگارە لەگەڵ ئێمەی مسلمان. خوای پەروەردگار بە پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. خوای پەروەردگار لەم ئاەتە قورئانیەدا بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ: ئەی محەممەد عليه الصلاة والسلام بە ئومەتەکەت بڵێ ئەگەر ئێوە خواتان خۆش دەوێ، قل إن كنتم تحبون الله فاتبعوني، ئەگەر ئێوە ڕاز دەکەن داوای خۆشەویستی خوا دەکەن، شوێن من کەون، چونکە خۆشویستنی خوای پەروەردگار بەستراوەتەوە بە شوێنکەوتنی پێغەمبەر عليه الصلاة والسلام. کەسێک شوێنی پێغەمبەری خوا نەکەوێ عليه الصلاة والسلام و بەرنامە و ڕێبازەکەی نەکاتە بەرنامەی ژیان و دەستی پێوە نەگرێ، ئەو کەسە، ئەو مرۆڤە لە بانگە گەشەکردنی خۆشویستنی خوای گەورەدا سبحانه وتعالى ڕاستگۆن نییە. خوای گەورە کاتێک لە مرۆڤ ڕازیە کە لەسەر ئەو ڕێباز و ڕێڕەوە بڕوات کە پێغەمبەرمان عليه الصلاة والسلام نەخشە ڕێگای بۆ داناوین. شوێنکەوتنی پێغەمبەری خوا عليه الصلاة والسلام لە چیدا بەڕێزانم؟ زۆر جاری وا هەیە لەوانەیە ئێمەی مسلمان لە دیکۆر و لە بەرگ و لە ظاهیردا سیمایەکی جوان، ڕنگ و ڕوویەکی جوان، بەڵام لە تەعاملمان، لە مامەڵەکردنی ڕۆژانەمان، لە هەڵسوکەوتمان لەگەڵ خزم، لەگەڵ کەسوکار، لەگەڵ خێزان، لەگەڵ منداڵ، لەگەڵ جیران، پێچەوانەی ئەوەیە کە خەڵک بە ڕنگ و پۆشاک و بەرگمانەوە دەبینێ. وێ ئازیزانم، شوێنکەوتنی پێغەمبەری خوا عليه الصلاة والسلام بریتیە لە چەند شتێک. یەک لەوانە جێبەجێکردنی فەرمانەکانی خوا و پێغەمبەری خوا عليه الصلاة والسلام، ئەوەندەی کە لە توانای ئینساندایە. دوو، بە گەورەگرتنی هەر شتێک کە خوا و پێغەمبەری خوا عليه الصلاة والسلام بە گەورە و پیرۆزیان داناوە. سێ، ڕێزگرتن لە هەر شتێک کە ڕێزی هەیە لە لای خوای گەورە و لە لای پێغەمبەر عليه الصلاة والسلام. چوار، بە حرامزانینی هەر شتێک کە خوا و پێغەمبەری خوا عليه الصلاة والسلام حرامی کردووە. نەک بین مناقەشەی تێدا بکەین بڵین کاکە ئەوە بۆ حرامە، ئەوە بۆ حرام نییە. ئێمە کە دەڵین مسلمان واتە فەرمانی خوا و پێغەمبەری خوا عليه الصلاة والسلام لە ژیاندا تەطبیق دەکەین. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمره. بۆ مسلمان نییە بەڕێزانم ئەگەر خوای گەورە یان پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانێکی کرد بڵێ ئێمە سەرپرشک دەبین بیکەین یان نەخێر، یان نەیکەین. نەخێر، ئەمە دینداری نییە و ئەمە ئینتیمابوون نییە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم، بەڵکو ئینتیمابوون و لە خواترسان بریتیە لەوەی کە
مسلمان ئیماندار تەسلیمی فەرمانی خوا و پێغەمبەری خوا بێ عەلەیهی سەڵات وەسەلام، ئەو کاتە ئینتیمایەکە، ئەو کاتە مامەڵەکردنەکانی، ئەو کاتە ئەو بەڵێنانە، ئەو قسانەی کە دەیکا تەندروست و باش و لە جێگای خۆیدان. بە پێچەوانەوە ئەگەر تەنها شوێنکەوتنی پێغەمبەرمان عەلەیهی سەڵات وەسەلام یاخود خۆشەویستی بۆ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بریتی بێت لە مانگێکدا یاخود لە دەربڕینی چەند دروشمێکدا یاخود لە چەند ڕۆژێکدا، بەڵام دوایی فەرامۆشی بکەین فەرمانەکانی لە جێبەجێکردندا لە ناو خێزانماندا ڕەنگی نەداتەوە، با بزانین خەلەلێک، گرفتێک، نەقسێک هەیە لە شوێنکەوتنمان بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. تا دیدار بە خوای گەورەتان دەسپێرین. خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێ. والسلام علیکم ورحمة الله وبركاته.